هەر سەبارەت بە پەیوەندی نێوان حزب و لایەنە سیاسییەکانی هەرێمی کوردستان بە تایبەتیش پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان کە لەم چەند ڕۆژەی ڕابردووە کۆبوونەوەیان لەگەڵ یەکتری ئەنجامداوە بڕیارە کۆبوونەوەکانیان بەردەوام بن. من میوانێکم لەگەڵ دەبێت بەڕێز فەرحان جەوهەر چاودێری سیاسی لە هەولێرەوە لەگەڵمان دەبێت. کاک فەرحان، ئەم کاتتان باش. بەڕێزتان پێشتر ئەندامی پەرلەمانی کوردستان بوونە لە بابڵێن لە فراکسیۆنی پارتی، ئەکید پەیوەندیشت لەگەڵ بەرپرسانی پارتی هەر باشە ئێستا. پارتی وێچەتی جگەلەوەی لە ڕاگەیاندنەکان باسەکەن لەسەر چی ڕێککەوتون؟ چکەوەی کە باسەکەی لە ڕاگەیاندنا بە شتی گشتی. سلااو لە ئێوەس سپاس. بەڵێ، سلااوتان لێبێت. ئەلبەتە ئەم کۆبوونەوانە کۆبوونەوەی گرنگ بوون. حەقیقەت دوای کۆبوونەوەی ئەنجومەنی سەرکردایەتی پارتیمان لە هەشتی ئەم مانگەدا بە سەرۆکایەتی سەرۆک بارزانی و ئامادەبوونی جێگیری سەرۆک پارتی کاک نێچیروان و هەموو مەکتەبی سیاسی و سەرکردایەتی بڕیار درا کە بەڵێ ئەم بارودۆخی ئێستای هەیە چەقبەستووی سیاسی کۆتایی پێبێندرێتن و کۆبوونەوەکان دەست پێ بکرێنەوە. ئەو بوو جەنابی کاک نێچیروان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان سەردانی لایەنەکانی کرد لە سلێمانی و دواتر کۆبوونەوەی هەردوو مەکتتەبی سەرپەرشتی کۆبوونەوەی هەردوو مەکتتەبی سیاسی یەشێتی و پارتیشی کرد لە سەرۆکایەتی هەرێمی کوردستاندا بۆ ئەوەی لەم بارودۆخەدا قورتار ببێن خەڵکت بۆ دل ڕاوکێ و ئەو بەهۆی سزبوونی پەیوەندیەکان یانساربوونەوەی پەیوەندیەکان ناننەمانی ماوەیەکی زۆر بە کۆبوونەوەکانی نێوان پارتی وێچێتی نەکرابوون. بارودۆخەکە لە هەرێمی کوردستان چ لە ڕووی سیاسی هەتا کاریگەری لە ڕووی ئابوریش لەسەر خەڵک و لە ڕووی کۆمەڵاتیەوە کرد بوو کە پێیان وابوو لێکترازانێکی ئەمە لێکترازانێکی گەورەیە و ئەبەدیش دەبیتن. بەڵام ئەم کۆبوونەوانە ئەم ڕوحەی بەبەر ئەم چارەسەریانەدا کردەوە و زۆر بۆ جێگای دڵخۆشی خەڵکی کوردستان. تامان بڕیار درایەکە جاری ئەبێ ئەم بارودۆخە بە یەکگرتووی تێپەڕێندرێ و هەروەها لە بەغداش بە یەکگرتووی کێشەکان چارەسەر بکەین و بەردەوامی کۆبوونەوەکانیش بکەین. بەتەکید زۆر ئەوەی زۆر زۆر گرنگ بوو ئەم بەستەلەکە سیاسیە و ئەم پێکەوەدانە نیشتنە کۆتایی هاتووە. ئێستا لەسەر چەند تەوەرێک ڕێککەوتونە. گرنگترینیان ئەوەیە کە مەسلەی هەلبژاردن لە هەرێمی کوردستاندا ڕێککەوتون کە بەڵێ هەلبژاردن بکرێتن و هەروەها کۆمیسیۆن تەفعیل بکرێتەوە و کێشەی یاسای هەلبژاردن هەموار بکرێتەوە بە شێوەیەکی تەوافقی لەسەر ئەم خاڵانە لەم کۆبوونەوانەدا لە ڕێککەوتون کە زۆر گرنگن ئەم کۆبوونەوانە بە نسبەت خەڵکی کوردستان و هەرێمی کوردستان کە بەڵێ هەلبژاردن بکرێتن. ئەنجامدانی هەلبژاردن لە هەرێمی کوردستان هێشتاوانش لەسەر یاسای هەلبژاردن ڕێک نەکەوتون و کۆمیسیۆنیش لە ڕێک کراوەتەوە. بەڵێ، ڕەنگە پێرانەگەن بۆ ئەم چوار مانگە. چوار مانگێک، پێنج مانگێک یا شش مانگێک هەتا سێ مانگ هەیە قسە هەیە کە بەڵێ دو ئەکەوی بە هۆی تەکنیکیەوە. بەڵام لە ڕووی مەبێەوە ڕێککەوتون کە بەڵێ بێ هەلبژاردن بکرێتن، چکە ڕەنگە کۆمیسیۆن دوای ئەوەی کە ئەبێ تەفعیل بکرێ و چکە لە بەرەوەی کۆمیسیۆن ئێستا شرعیەتی یاسایی نەمایە تێپەڕیوە. مە دوو ساڵە شرعیەتی یاسایی نییە، پێویستە لە پەرلەمانی کوردستان دووبارە متمانە بە کۆمیسیۆن بدرێتەوە یان پێکاتەکەی بگۆڕدرێتن یان بە هەر شێوازێک بیکە بکرێتەوە یاسایی. ئەمە کاتی دەوێت. بەڵام ڕێککەوتون هەتا لەسەر هەموو ئەم خاڵانە ڕێککەوتون دوای ڕێککەوتن ڕەنگە ئەگەر بۆ ماوەیەکی وەکو گوتم ماوەیەک دو ئەکەوێ لەو ماوەدا لەبەرەوەی کۆمیسیۆن لە کاتی دەست بەکاربوونی بۆ ئەنجامدانی پرۆسەی هەلبژاردان شش مانگی پێویستن بەپێی ئەو شش مانگی پێویستن بۆ ئەوەی بتوانی ئەم ڕێکارانە بۆ ئەنجامدانی هەلبژاردن تەواو بکاتن. بەتەکید دو ئەکەویتن. بەڵام ئەم گرنگ ئەوە بوو ئەوان لەسەر کۆمەڵی خاڵی تریش ڕێککەوتونە کە پەیوەندی بە خودی خوانەوە لە هەرێمی کوردستان هەتا مەسلەی وزە، مەسلەی غاز کە ببووە بابەتێکی زۆر گەرم و گوڕی نێو میدیای کوردستان و میدیای عێراقیش و ڕای گشتیش کە پێیان وابوو کە بەڵێ پارتی وێکێتی لەسەر ئەم خاڵە ناکۆکن. بەڵام دیتان ئەم خاڵەش چارەسەر کراوە و هەروەها لە زاری بەرپرسە باڵاکانی یەکێتی نیشتیمانی کوردستانی لە خودی کاک پاول تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان ئەم بابەتە بیسرە کە بەڵێ ئەوان بە هیچ شێوەیەک ڕێگرنین لەوەی کە غازی کوردستان بگاتە پەرلەمانی چارەسەر کراون. تەمەنی ئەم خولەی پەرلەمان تاوەکو شەشی یازدەیە. ئایا ئەگەر دوو مانگیان سێ مانگ دوا بخرێت پەرلەمان ناکەوێتە فەراغی یاساییەوە یاخود هەرێمی کوردستان ناکەوێتە فەراغی یاساییەوە یانەوەتە دەبێ ئەم خولە تەمەنی خۆی درێژکاتەوە؟ نەخ
زنچی اکیوت فراغی هست ایله کاتک دا اگر ماوی تمنی خوی دریج نکاته و بلام رنگا بتوانن بو ماوی سی مگ دریج بکریته و یعنی اگر لحالت اکیج دا دریج نکریته و بلام ماوی که کرد بیتن تا حال بجاردن دکریته و پرلمانی نوی دست بکار اندامانی پرلمانی نوی دست بکار دبنه و رنگ کشه اکی و درست نبیتن بو اما نابیت کشه اکی گوره که ببیت هوی اوی حال بجاردن انجام ندرید یعنی بشیوی کی زور دعا کویتن گرنگه وی حل بجاردن بکریتن اگر دو مانگ سه مانگ یا حتی چوار مانگ کی جواب کوی گرنگ نیه اگر نیتی انجام دانی حل بجاردن هه بلان حالت دا اگر حل بجاردن زور دعا کوی یا نکری له کوردستان دا اما مترسکی زور زور گوریا لبر وی لا خوتان زان حریمی کوردستان امر خر شی لسرا لا عراق و گوشاری زوری لسرا لا دورو بر گوشاری زوری لسرا بو انوی کردن و شرعیتی ده صلات و حکومت لکردستان ده بو امرو لهمو کاتک پیوستره که بله به همو او نیارانه که گوشار لسر حریمی کردستانه کن که گوشارکان یعن کتایی پیده تا راده کی زور یعنی لبره ویستا اگر هل بجاردن نکری اوان و ازانن ام ده صلات یعن حکومتی حریمی کردستان شرعیتی نماوا بو گرنگا نوی کردن و شرعیت زور زور گرنگا لمکاتو آنه ساته دا بو حریمی کردستان دا برای من ام کوبونوان خالی گرنگی باس کردون و هر و هر ریکاری شی بو چاره سریکان دانا و بریاری گرنگی شی تیدا دراوا و هر و ها چند دیجنه یکیش تشکیل کراون بو اوی همو ام پرسانه باسم کردن چاره سر بکرین و دو جاریش ام کوبونوان بردوام بلاینه کی تر و هر و ها ام کنگره و کوبونه و دیداری یه چیتیش لسلیمانی به تأکید وضعی بارو دو خیناوی یه چیتیش باشتر دکا و دکات که بالای اوانش بگر مگورتر بین ناو کوبونه و کانو حتو ها بتوان بریاریشی تیدا بدن و پیشتریش طبعا پیش ام کوبونه وانش لحکومتیش سروک حکومتیش دست پیش خری گرینگی کرد طبعا بو چار سرکدینی خیرانی مچه لسلیمانی و لگر همو او برپرسانی او ناوچه دانشتو لیکولی و کبلی حکارکانی دو کوتنی مسلم ناوچه چاره سر بکرن هر وها کوتایی به همو او دنگویان بینن کبلی ایما گوایا برو دو زون یا برو دو ناوچه یا برو دو اداره اچین حکومتیش پیداگیری سر اوی کرد که بلی به هیچ شوی ایما بیر لمشتا ناکینه و او امشتا به هیچ شوی قبول ناکره نه لناو خول رای گشتی کردستان نه رای دروش خوطان نزان چاکو رو پیش بلاس خارد جنین بلاس خارد بون لسر یاسای حلب جاردن بون من رازی بید بفر بازنی بله پیما بی پارتی کشوی لگر مسئله این ماوا لمسئله چوار بازنی دا کشوی لسر ام مسئله اینیا و بلام گرنگ اوی پیک او داب نیشن به نفسه کی نشتیمانیانه به دیده کی نشتیمانیانه به اجماعی کی سیاسی نشتیمانی که بناوا بریار لسر هر هم ماریک بدن پیما بی پارتی لمسلی دا زور کشینیه و که من آگا دارم لنزیکه و زور باشه ایس سبارد با عراق و پرسی سر و کمار پیما بی ام پرسی تاکو استام ماوا لبرای وی زورتر ربط ام مسلی هر تنها پیوست نیه با حریمی کردستان و طبعا خوتان زان كيشكا لاني نيوان مالي الشيعية تا خوي اوان اگر كيشكان يان شهر سر بكري المسالة برسي سر كوماريش لهريم كردستان ولا نيوان بارتي ويوچه تيجدا بمبابي او تا ام مسالة شهر سر بكري كيشكان زياتر لو زياتر بس شي لك الوا بلا برياي لسر برسي سر كوماروا هاتنيو هريم كردستان اما که کوبان اما مسئله با قصدی جور کرده و براستی لبرای ویله هریمی کردستان داره که گوتم اگر مسئله کناکو کی نیوان کناکو کی جوری عراق و چاره سر نبودن و پیک نهینانی حکمت و امه تپرینی امه مواده دستوریانی که بو دانانی و پیکینانی عملی حکومت دان درون طبعا کوتاه هات همو پیوندی بو ناکو کی جوری و هکل ناو مالیش عکه و تو آدر ز جوری کل ناو مالیش عکه و تو بوی اگر امان ام کشی خوی ان چاره سر بکره با بشوی که یک گرتو هاد بانه پیش یعن بیان توانی با کشی کان یعن چاره سر کن پی ما بیان پرسه زور نابیتا مسئله سر کمار نابیتا پرسه کی گوره لحریمی کردستانش و لنیوان پارتی وی کتیج دار پی ما بی دوازار لسر او مسئلهش دا هر ریک اکوان رنگ لم کوبونوی دا بریاریک ندرابی بشوی که ببیتا چاره سر ایکی بنبر بلان پی ماویل دا هاتوش دا ام مسئله هر چاره سر بی بشه ویک لشه و کان که با خواستی همو خلقی کردستان بیتن پی ما بی نابی تا گرفته که گوره چه مسئله که گوره کردی؟ ناخوی هرین بو یعن لدروی هرین بو؟ تو گوتت حزمی مسئله زور گوره کردی؟ خوی ان لعراق
بله بله یک میدیا یک لاین عراقی که بتایبتی لاین شیعه بو اوی بتوانن درز و ناکوکی کانی خویان لجیر پردی هل بجاردی سر کمار دا بشار نوا یان واب کن که بله کشک ایمنین و بخن استو ملی ایما لحریمی کردستان دا اما سلیان گوره کردو و کچی لکاتک دا ناکوکی که لنوان خویان درزکه زور زور گوره لنوان خویان دا تاکو استاش هیچ مخرجک نیا بگن ریکوتنیک لنوان هر دو هردو لاني روتي صدرو هماهنگي تار تنسيقي لانيوان هردو كان دا بويا امان بو اوي باس نمناكو كيانا نكريتنو غورا نكرين پيشان ندريتن اوان پرسكي مسالي دستو مسالي سر كماريان هنا غوري كوايا كي شكال لهريمي كردستان وسر شاوي گرتو لكاتيك داوان نيا اما زياتر پيوندي بناكو كياني خوانا ويا اوان ويان لكر كا پرسکه گوره پیشان بدریتن گویا کشه یکی گوره یا لنیوان پارتی و یکی تی درست بوله سر مسئله پرسی سر کمار زور باش لکاتک دا خود نزان پارتی ترکیزی لسر مسئله برنامجی حکومت گرنگ اویا چون کی حکومت اگ دی چر راده اگ دستور جه بجه اکا برنامه حکومت چیا گرنگ ام گرنگ نیه کی پوست وره گریو لکم لکم پوسته لبر اوی ما لازمونی را بردوی خوش من بینی من همو اوانی پستیان هبون انتوانی وشتیک له بغداد مسئله شخصی بو کرد تا بو حرمی کردستان بکن بو ما گرینگا دستور جه بجه بکری او ما دانه کی تا کو استا جه بجه نکراون پکنانی مجلس اتحادی زور زور گرینگا لبر ویلا تا کو استا فدرالی نچس پیو بشوی کی کله دستور دهات و هر وها ماده 140 گرینگا استحقاقات پیشمرگا گرینگا مسئله ابولیکان و دانان بو نس دستوری کی بل ایمه هاو باشي نقل بغداد لدانان استراتيجية نوزة لعراق دا ولهريمي كردستانيش دا بله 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 دا بو اما نقرنقن بنسبة بارتيا و في ما بي مسألة سركومار پرسيكي لاوكيا سپاس بو فرحان جوهر چاو ديري سياسي كلاهو ليرو لقل ماموي